میوانداری ڕێژین ئازاد، شارەزا لە بواری بەڕێوەبردن و هەروەها مارکێتین و فرۆشتن، ئەمڕۆ لە ستۆدیۆ لەلامان میوانە. کاک ڕێژین بەخێرهاتی. بەیانیتان باش. کاک ڕێژین، جا هەر دەمانەوێت لە سەرەتا لەوە دەست پێ بکەین، ئەم title ە واتای چییە؟ کۆمەڵگە دەروازە دراوەکان وارە خۆ گونجاندنیان لە شارەکان. بەڕاستی لە دوێنێ بە مشتومڕی لەسەرکەی دەروازە دراوەکان واتای چییە؟ خۆی پڕۆژە نیشتەجێبوونەکان بە حوکمی لە با بڵین بە شێوازێکی فیزیکی بە دەروازەیەک چواردەورە درێن، بۆیە جەخت لە بۆیە ئەمەوێ کەلیمەی فیزیکی بەکاربێنم لە ڕووی کۆمەڵایەتیەوە نا، لە ڕووی فیزیکیەوە بە دیوارێک چواردەورە درێن، بۆیە لە ڕۆزانستیەکەیەوە ئێمە پێی ناڵێین پڕۆژە نیشتەجێبوونەکان، پێی ئەڵێین پڕۆژەی دەروازە دراو یا شورا دراو. باشە هانی کاک ڕێژین، ئەمە جیاکردنەوەی ئەم شوێنانە نییە لە ناو شار و لە ناو کۆمەڵگایە، هەر خۆی ستانداردەکەی وایە کە ئەبێ ئەم دەروازەیی هەبێ، ینی هەیە city یەک هەبێت ئەم دەروازەیی نەبێ؟ هەنێک city هەیە، هەنێک شاری نیشتەجێبوون هەیە با بڵین کە دەروازەی نییە، بەڵام یەکێک لە هۆکارەکانی کە تۆ دەروازەی بۆکەی فەراهەمکردنی با بڵێین کۆمەڵێک خزمەتگوزاری و کۆمەڵێک لایەنی ئەمنیەت و ئەمانەتە بۆ پڕۆژەکان، بەڵام وەکو جیاکردنەوە نەخێر جیاکردنەوە نییە. یەکێک لە پانێڵەکانی کە لەو کۆنفرانسەیە دواترە چینە سەری باسی ئەومان کردووە بە ڕوونی و بە توێژینەوە باسمان کردووە کە چۆن ئێمە تێکەڵیانە. با هەر لەمەوە دەست پێ بکەین. لە کۆنفرانسەکە کە ئەو پانێڵانەی کە پێشکەش کران و یەکێکیش لەو پانێڵانە ئەمانە بووە، هاوڵاتیەکیش هاوڵاتیانیش زۆر جار باس لەوە ئەکەن ئەم دەرو ئەم city یانە جیاکاریە لە بەینی کۆمەڵگا و ئەو کەسانەی کە لەناو شارەکانە نیشتەجێن و لەناو کۆمەڵگا دروستکراوەکان و city یەکانە نیشتەجێن. پانێڵەکە چۆن ئەمەی ڕوون کردوێتەوە؟ پانێڵانەی کە پێشکەش کراون. کۆنفرانسەکە سەبارەت بە سێ پانێڵی سەرەکی بوو. باشە. تەوەرێکیان باسی سێ ڕەهەندمان کرد بە شێوازێکی گشتی، ڕەهەندێکیان لە ڕووی ئابووری و متمانەی کڕیار، ڕەهەندێکیان لە ڕووی دەروونزانی، لە ڕووی دەروونزانی و با بڵێین سایکۆلۆژیەوە، پانێڵێکی تریشان لە ڕووی دیزاینەوە باسمان کرد. سەبارەت بە پرسیارەکەی جەناب ئەگەر بینە سەر بابەتی دەروونزانەکە، چەند کەسێکی موختەسمان ئێمە لەوێ کەسانی شارەزا لەو بوارەیە داوەت کردبوو، وەکو دکتۆر ئەمیر خواکەرەم لەگەڵ دکتۆر نزار محەممەد، پرۆفسۆر دکتۆر نزار محەممەد. لە ڕووی ئێمە پێشوەخت پێشەوەی کە کۆنفرانسەکە بکەین داوامان لێکردن کە چەند توێژینەوەیکی زانستی بکەن بۆی لێ ئەو مناقەشاتانی کە ئەکرێ گفتوگۆکان زیاتر ڕەخنەکان کە لە کۆتاییە لێمانەگیری ڕەخنە بن لەلایەن کەسانی زانستیەوە و ڕەخنەکان ڕەخنەی با بڵین زۆر زانستی بن، زۆر جدی بن. جەختیان لەوە کردەوە کە لەم سەردەمی مۆدێرنەیە و لەم سەردەمی سەرمایەداریەیە کە ئەم city یانە ڕوو لە زیادبوونە بەڕاستی کە کار لەسەر ئەوە بکرێت چۆن بە چ ڕێگەیەک کەسانی ئەوانی کە لە ناو ئەم پڕۆژە سەکەنیانەیە، ئەم پڕۆژە نیشتەجێبوونانەیە ئەژین چۆن تێکەڵیان بکەینەوە. ئێمە وەکو پڕۆژەکەی خۆمان هەوڵمان ناوە لە هەموو بۆنەکانە، بۆنە گشتیەکان، بۆنە تایبەتەکان، ڕۆژی لەدایکبوونی پێغەمبەر صلی الله علیه وسلم، سەری ساڵ، جەژنەکان، چالاکی بکەین، event ەکان ڕێک بخەین، درگای پڕۆژەکانمان بکەینەوە بە ڕووی کەسانی دەرەوەیە کە تێکەڵاوی ئەو دانیشتوانە بن کە لە ناو پڕۆژەکانی ئێمە. لە ناو پانێڵەکە ئەوەش باس کراوە کە ئێوە ئەو پەیوەندیە دروست بکەن لە نێوان دانیشتوانی دەرەوەی کۆمەڵگاکان و ناو کۆمەڵگاکان. بەڵێ، ئێمە خۆمان بەم کارانە هەستاوین و بەردەوامیش دەبین و ینی بە بەردەوامی ئێمە ئیشی لەسەرەکەین، بەڵام جەختیان لەوە کردەوە کە زیاتر ئیش بکرێت لە ڕووی ئەو توێژینەوانی کە کردویانە پێویستە زیاتر ئەم شتانە جەختی لەسەر بکرێتەوە بەڕاستی. باشە کاک ڕێژین، ئامانج لەم کۆنفرانسە چ بوو؟ ویستان چ پەیامێ بگەیەنن؟ وەکو جەنابتان و خەڵک ئاگادارە ئێمە پڕۆژە و بزنسێکی با بڵێین قازانج ویستین. هەموو ساڵێک بەشێک لەم قازانجە کە ئێمە یکەین ئەمانەوێت تەرخانێکین بە سپۆنسەرکردن و پشتگیریکردنی موئەسەساتەکان یا ئەو لایەنانی کە خۆمان مەبەستمانە. زانکۆی تیشکی نێودەوڵەتی کە ئەم هاتە پێشەوە لێمان و داواکاری ئەویان کرد کە سپۆنسەری ئەم کۆنفرانسە بکەین، بە خۆشحاڵیەوە ئێمە هەستاین بە سپۆنسەرکردنی کۆنفرانسەکە. یەکەم لەبەرەوەی کە دامەزراوەیەکی زۆر ئەکادیمیە، دووەم ئەو کەسانی کە ئێمە بانگێشتی کۆنفرانسەکەمان کردن کەسانی زۆر زانستی بوون لە ئاست و لە ئاستە جیاوازەکانە، کۆمەڵێکی زۆر نێوەندگیری عقاراتەکانی لێبوو با بڵێین نووسینگە و خانووبەرەکان و تەلەبەی چەندین شوێنی تریشمان بانگێشت کردبوو کە CV و شتمان لێوەرگتن. لە داهاتووشا job fair ێکی ترەکەین، event ێکی ترەکەین بۆ دووبارە مقابلەکردنەوەیان. ئامانج لە ئەنجامدانی ئەم کۆنفرانسانە بەرزکردنەوەی ڕێژەی هۆشیاریە. خۆتان ئەزانن لە ئێستایا خواست و داواکاری زۆر زۆر زیای کردووە لەسەر پرۆژە نیشتەجێبوونەکان ڕێژەی پرۆژەکان زۆر زیاترە لە خواستەکە بۆیە پێویستەکە کە با بڵین ئەم ئەم awareness ە بۆ خەڵک ڕوون بکرێتەوە زیاتر خەڵک هۆشیار بکرێتەوە کە چۆن شتە ئەو ئەو یەکە نیشتەجێبوونانی کە ئێوێ چۆن هەڵی بژێرێ پێوەرەکان چی بن بۆی لە ڕۆزانستێکەوە لە ڕێەوە چەند پانێڵەوە هەڵمانە کە ئەو شتانە بگەینین. باش کاکە ڕێژین باست لەوە کرد کە سێ بابەتی لە خۆ ئەگرت کۆنفرانسەکە باسی بابەتێکیانمان کرد کە ئەو جیاوازی و لە لایەنە دەروونیەکەوە ئەوەی کە گرنگە لایەنە دارایی و ئابووریەکەیە بەڕاستی و ئێستا لە قسەکانیشتا ئاماژەت بەوەیە کە ئەو خواستی کە هەیە زۆر کەمترە لەو هەموو پرۆژە نیشتەجێبوونەی کە هەیە. پرسیارەکە ئەمەیە یعنی ئێوە هیچ ستراتیجێک هیچ پلانێک هەیە بۆ ئەوەی نرخی ئەم سیتیانە یاخود نرخی ئەم یەکە نیشتەجێبوونانە تۆزێک دابەزێ بۆ ئەوەی هەموو هاوڵاتیەک سوودمەند بێ لێ یعنی ئێستا پرۆژە هەیە کە ئەچیت ئەڵی سەلام و عەلەیکم ئەڵێ 50 هزار دلار پێشەکی 60 هزار دلار پێشەکی ئێخۆ منێک ئەگە خۆم 60 هزار دلارم پێ بێ لەواچ بتوانم لە شوێنێکی تۆزێک دوور خانوویەکی زۆر جوانی پێ بکەمەوە. یاخود offer ی ئاسانتر بتوانن بدەن بە هاوڵاتیان. هیچ گۆڕانکاریەکتان کردووە لەم بابەتەیە یا بتوانن پلانێک دابنێن لە ڕێگەی کۆنفرانسەکەتانەوە؟ ڕاستە ئێمە لە ڕووە ئابووریەکەوە زیاتر باسی ئەوە کرا لە ئەو پانێڵەمان کە باسی لایەنی ئابووریەکەمانە کرد زیاتر باسی ئەوە کرا کە یەکێکە لە بوارە هەرە بەهێزەکانی ناو هەموو کۆمەڵگەیەک بابەتی ئەم پرۆژە نیشتەجێبوونانە کە پارەیەکی زۆر زۆر تیایە هەڵەسوڕێ. بە نموونە بە داتا لە ساڵی 2011 ئەو بڕە پارەی کە لەم بوارەیە هەڵسوڕاوە تەقریبەن 618 ملیۆن دۆلار بووە لە ساڵی 2022 748 ملیۆن دۆلار بووە کە ئەمە بوژانەوەیەکی ئابووری زۆر گەورە دروستەکە لە ناو کۆمەڵگەکانە. ئەمە لاریمان نییە لەمە. بەڵێ. باسی ئەو لایەنەت بۆکەم کە لە کۆنفرانسەکە باسمان کرد بۆیە ئەبێ زۆر زۆر بە شێوازێکی هەستیار مامەڵی لەگەڵ ئەبکرێ ئەبێ هەوڵ بدرێ ئەم سێکتەرە بەردەوام لە بوژانەوەیە بێ بە تەنها سێکتەرەکە کە ئیشەکات با بڵین ئەم پارە گەورە زەبەلاحانەتیە هەڵەسوڕە پەیوەندی بەس بە پرۆژە نیشتەجێبوونەکانەوە نییە دەستێکی کاری زۆر فەراهەمەکە خەڵکانێکی زۆر ئەکا بە خاوەنی یەکەی نیشتەجێبوون. بۆیە ئەم ئەم بابەتە توێژینەوەش تەقدیم کرا لەسەری کاک شڤان و دکتۆر شڤان و دکتۆر دلۆڤان تۆژینەوەیەکی زۆر باشیان لەسەر کرد سەبارەت بەوەی کە طبعا لە ڕووی دارایی و ئێمە پانێڵەکە title ی پانێڵەکە لە ڕووی دارایی و متمانەی کڕیارەوە بوو ئەم ئەم با بڵین ئەم فەزا داراییە تۆ چۆن وا بکەی کە کڕیار بزانێت چۆن چۆنی یەکێکی نیشتەجێبوون هەڵەبژێرێ وەکو بۆم باسکردن پێوەرەکان ئەبێ چی بێ لە ڕووە دارایەکەوە ئێستا بازاڕەکە بەڕاستی گۆڕانکاری زۆر گەورەی بەسەرە هاتووە زۆر بە شێوازێکی خێرا گەشە ئەسەنێ کە لەخوا کە ڕێژەی پڕۆژە نیشتەجێبوونەکان لە خواستەکان زۆر زیاترە هەوڵین ئێمە هۆشیاری تاک بەرزکەینەوە لە ڕێی کۆنفرانسەکەەوە هەرمان خۆشمان هەوڵەکانەکە من جوابی پرسیارەکەم هەر دەست نەکەوتو ئێمە سەر جوابی پرسیارەکەی تۆ چۆن ئەم تاکەکانی کۆمەڵگە تێبگەن لەم بوارە یانی ئەم بوارە بە تەنها پێشەکیی کەم نییە بە تەنها ئەوە نییە کە بە پارەیەکی کەم کە خەڵک ببێت بە خاوەنی یەکەی نیشتەجێبوون تەبان ئەو شێوازی quality ەکە location ەکان با بڵین ئەو ئەو شوێنی کە پرۆژەکەی لەسەر دروستەکرێ ئەو کۆمپانیایی کە لە پشتی پرۆژە نیشتەجێبوونەکەوەیە ئەمانە هەمی کۆمەڵێ پێوەرن ئەبێ تاکەکانی کۆمەڵگەی مێسە هۆشیار بن لەسەر ئەوەی تا چەند هۆشیارن؟ تا ڕادەیەکی باش هۆشیارن بەڵام دایمە پێویست بە هۆشیاربوونی زیاترەکە چونکە کێشمە کێشمی کۆمپانیەکان زیاکە کە پرۆژە نیشتەجێبوونەکان زۆر زیاکە زۆر شتی کە بەشداری کۆنفرانسیانە کردو بە دیاریکراوی ئەم هۆشاریان بڵاو دەکردەوە. ئێمە هەوڵمان نا لە ڕێی دەزگاکانی ڕاگەیاندنەوە لە ڕێی ئەو کەسانی کە بە تایبەتی با بڵێین نێوەندگیری عەقاری کە لە بازاڕەکانی ئێمەیە ئەو کەسانن کە یەنە بینی ئێمە و ئەو کڕیارانەوە ئەمانە زۆر موهیمە داتا و زانیارەکانی نوک و خۆی پێ بگە نەوەکو کارکردن بێ لەسەر کۆمەڵێ قسە و شتی دووبارە و سووا و بۆ تەنها بۆ فرۆشتنی یەکەکان هەوڵمان نا زۆربەی زۆریان ئێمە بانگێشت بکەین بۆ ئەوێ کەسە معتەبەرەکان وەکو پارێزگاری سلێمانی وەکو چەند کەسێکی تر کە لە کۆمەڵگای با بڵین زۆر زۆر دیارن ئەوانەمان هەمووی بانگێشت ئاماژەت بۆیە لە سەرەتای بەرنامەدا کە خوێندکاران بەشداریان کرد خوێندکارانی چ بەشێک بوون کە خوێندکارانی زانکۆی چەرمۆ بە خۆشحاڵیەوە سەردانیان کردین. خوێندکارانی زانکۆی گەرمیان بە خۆشحاڵیەوە سەردانیان کردین، ڕێژەیەکی زۆرمان بانگێشت کردبوو و تێ حەتا تێچووی هاتوچۆکەشیان گرتبوومانە ئەستۆ بەس بۆی بێن لەگەڵمان دانیشتن و لەو زانیاریانە بێ بەش نەبوون کە لەو کۆنفرانسەیە پێشکەش دەکرێت. هەر جوابی پرسیارەکەم دەست نەکەوتەوە وازم لێ نایەنم هەر دەبێ ئەو جوابەمان بەیتەوە بەڵام باست لە بابەتێک کرد ئەویش ئەوە بوو کە متمانە. زۆربەی کات کە پڕۆژەیەکی نیشتەجێبوون دروست ئەکرێ هاوڵاتیان زۆر ئەترسن لەوەی کە بەشداری بکەن یاخود چاودێری پڕۆژەکە ئەکەن تۆزێک پڕۆژەکە بەرەو پێشەوە بڕوا 20% 30% پڕۆژەکە دەست پێ بکرێ ئەجا بچێت معاملەیە بکا یاخود یەکەیەک بکڕێ لە ناو پرۆژەکە لەبەرەوەی هەنێک پرۆژەمان بینیوە کە خاوەنەکەی هەر ڕای کردووە یاخود هەربوونی نەبووە پرۆژەکە و پارەیەکی زۆریش کۆکراوەتەوە و خوراوە کە ئەمە چۆتە قاڵبی پارەسپیکردن و یا هەرچیەک بێ ئێمە حەقمان نییە بەسەر ئەو بابەتەوە. چۆن ئێوە وەکو کۆمپانیاکان و بەڕێزیشتان خاوەنی کۆمپانیایەکی گەورەن چۆن ئەم متمانەیەتان ئەتوانن دروست بکەن بۆ هاوڵاتی کە منێکی هاوڵاتی نەترسم لەوەی کە بێم 20 هەزار دلار خەمە دەستی ئێوە چاوەڕێم سێ ساڵێکە یەکەکەم تاوە بێ بچمە ناویەوە دابنیشم. بەڵێ ئێمە وەکو ساوس کوردستان گروپ بە تایبەتی SK Estate کە خاوەنی پڕۆژەی فلۆریا ستی و شاری دایکە زۆربەی زۆری کارەکانمان لەسەر ئەساسی با بڵین لەسەر بنەمای توێژینەوەی زۆر زانستیەکەین کۆکردنەوەی داتایەکی زۆر. ببورە پێتە بڕم بۆیە ئەو پرسیارم کە هەر کۆمپانیاکەی خۆتان یەکێک لەو مەشروعانەی وەرگرتووەتەوە کە چەند ساڵە لە هەولێری پایتەختی کوردستان هەرەوا بەجێ ماوە یانی کەس نەیەزانی ئاخیرەکەی ئەگا بە کوێ؟ بەڵێ خۆی بابەتی متمانە پشتە بەستێ بە کۆمەڵێ داتا و زانیاری کە ئەبێ ئەو کەسەی کە وەبەرهێنە بەرچاوی ڕوون بێ وەکو ئاماژەم پێیا کۆمپانیاکەی ئێمە بەردەوام لە لە contact ین لەگەڵ ڕاوێژکاری نێودەوڵەتی لەگەڵ ڕاوێژکاری ناوخۆ بۆ کردنی بۆ ئەنجامدانی چەندین توێژینەوە پشت بەستوو بە داتای کۆنکرێتی کە بەردەممان ڕوون بێ و لایەنێکی تری متمانە دروستکردن ئەو ئەو هەڵسوکەوت و ئەو با بڵێین تاریخیە کە خەڵک لێتە بینێ مەسەن ساوس کوردستان گروپ تا ئێستا دوو پرۆژەی وەستاوی کوردستانی وەرگرتوو لە تەواو بوونایە بەرەو ینی بەرەو کۆتایی ڕۆشت یەکێک لەوانە کە شاری دایکە یەکێکیان فلۆریا ستیە کە گەورەترین پرۆژەی نیشتەجێبوونە لە هەولێر ئەمە خودی خۆی متمانەیەک دروستەکە و شەفاف بوون بەڕاستی شەفافیەت لەگەڵ خەڵکا زۆر زۆر لەگەڵ کڕیارا. لەگەڵ کڕیارا زۆر زۆر گرنگە یانی ئێمە هەرچ کڕیارێک سەردانی ئێمە بکە پێشەوەی باسی یەکە نیشتەجێبوونەکەی بۆ بکەین background ی کۆمپانیا ئەو کارانی کە کردوومان و لە داهاتووە بەرەو کوێ ڕۆین بە شەفافی ئەمە باسەکەین. ئەمە وەکو لای ئێوە بەس لە کۆنفرانسەکەیە یانی چۆن جەختتان لەم لایەنە کردۆتەوە؟ لە ڕووی لە لە با بڵێین لایەنی متمانەوە ئەوەی کە ئێستا بۆ جەنابتانم باس کرد لە کۆنفرانسەکەشا بە شێوازێکی ڕوونتر و قووڵتر باس کرا. و ینی متمانەکردن کۆمەڵێ شت پیشاندانی شت لە کۆمەڵگە و لەو کارانی کە تۆیکی ینی ئەی سەلمێنێ کە تۆ ئەتوانی متمانە بە چ کۆمپانیا بکەیت و بە چ کۆمپانیانی یەکی بە تایبەتی ئەوەی ئەم نقطەیە ینی زۆر زۆر گرنگە ئێمە دایمە بە کڕیاران و سەردانیکەرانی خۆمان یاڵین ئەبێ بزانی چ کۆمپانیایەک و بەداخوانی لەم ڕۆژە لە وڵاتی ئێمە بێ بزانی چ کەسێک یا بە تایبەتی چ کەسێک و چ کۆمپانیایەک لە پشتی پڕۆژە نیشتەجێبوونەکانەوەیە بۆی تۆ دڵنیاییەک وەربگری کە ئەو ئەو ماڵی کە تۆ ئەیکڕی ینی نەتیجەکەی دیار بێ ئەنجامەکەی دیار بێ. کاک ڕەژ وەکو ئامانج زانیمان کە ئامانجتان چیە وەکو ڕاسپاردە ڕاسپاردەکانتان چین چۆن کاری لەسەر دەکەن؟ ڕاسپاردەکانمان وەکو پێشتریش من جەختم لەسەر کردەوە لەسەر کۆمەڵێک توێژینەوە و داتا ئێمە دایمە ئیشەکەین دایمە لە نوێگەریین یەکێک لەو پانێڵانەی تر کە باسمان کرد لە کۆنفرانسەکەیە لە ڕووی دیزاینەوە ئێمە چەند شتێکمان باس کرد کە چەند توێژەرێکی زۆر بەڕێز چەند توێژینەوەیەکیان کردبوو لەسەر ئەوەی ئەبێ ئێمە وەکو با بڵین خەڵکانی مەدەنی نەکوکو با بڵین کۆمپانیا نیشتەجێ ئەوانی کە کار لە بواری نیشتەجێبوون ناکەن کە زەخت لەسەر حکومەت و لایەنی پەیوەندیدار بکەین لەسەر موسەسا ئەو ئەو موسەساتانی کە لە دیزاینا ئیشەکەن کە هەستین کۆمەڵێک پێوەر دروست بکەین لە ڕووی دیزاینەوە مەسەلەن لە هەر لە هەر ناوچەیەک لە سلێمانی یا خاسیەتەکانی شاری هەولێر چ چ جۆرە دیزاینێک دابرنەبووی لە 50 ساڵی داهاتووە دیزاینەکانمان تێک نەچێ کۆن نەبێ چەند ڕەنگێک و چەند کۆدێک دابنرێ کە بە خۆشحاڵیەوە لە توێژینەوەکانە بەبێ ئاگاداری ئەمە توێژینەوەکە کراوە شاری دایک پلە لە پلەبەندیەکە یەکەمە کە تێکەڵ کێشی سروشتە لەناو لەو شوێنی کە پڕۆژەکەمان دروست کردووە بە هەمان شێوە فلۆریاس کاتمان نەماوە. زۆر بە کورتی جوابم بەرەوە بۆ ئەم پڕۆژانە بە دۆلار معامەڵە ئەکەن بە دینار نایکەن؟ دۆلار خۆمان ئەزانین یەکێک بەڵێ برز و نزمی زۆرەکە ینی. بەڵێ یەکێک لە سەختیەکانی ئەم لایەنە ئەو پلا بەڵێ ئەو پلاتفۆرمەی کە دروست کراوە لە بانکی مەرکەزی عێراقی ئەو پڕۆژانەی کە بەشداری تیا ئەکەن. بە تایبەتی ئەو پرۆژانی کوردستان زۆرینەیەکیان مامەڵەیان لەگەڵ وڵاتانی دەرەوەیە هەیە کە ئەو وڵاتانە لە پلتفۆرمەکەیانین. بۆیە کە تۆ مامەڵەت لەگەڵ کۆمەڵێ وڵات و ئەوەیە هەبێ کە لە پلتفۆرمەکەیان نەبێ ناتوانانی مامەڵی دینار و دینارەکە دینار و دۆلارەکە لەگەڵ بانکی مەرکەزی بکەی. یانی ئەگەر بەدەست خۆتان نازانم جوابەکەم گەیاندبێ چونکە زۆر موختەسی ئابووری نیم. بە دیناریش بیکەن. دەست خۆش کاک ڕێژین ئازاد بەڕێو شارەزا لە فرۆشتن و مارکێتین و بەڕێوەبردنی پڕۆژە نیشتەجێبوونەکان کە ئەم بەیانییە لەگەڵمان. سپاس لەگەڵمان. سپاس زۆر سپاس.